ئەندامانی کۆنگرەی چواردەی پارتی، برای بەڕێز و خۆشەویستم کاک نێچیرڤان، من زۆر سوپاسی هەستی هەمووتان دەکەم و سوپاسی برای بەڕێزم کاک نێچیرڤان دەکەم بۆ ئەو پێشنیارە. من خۆم بە قەرداری هەمووتان دەزانم، هەروەک جەنابی سەرۆک فەرمووی ئێمە هەموومان بەهۆی پارتیەوە گەورەین و بەیەکەوە دەتوانین سەرکەوین. بەڕێزان بۆ من شەڕەف و شانازیە ئەندامی پارتێک بم کە جەنابی بارزانی نەمر دامەزرێنیەرێتی و جەنابی سەرۆک بارزانیش سەرۆکی ئەو حزبە. سوپاسی متمانەی ئێوەی بەڕێز و خۆشەویست دەکەم. من هەمیشە فەرموودەی جەنابی بارزانی نەمر کە دەفەرموێ مرۆڤ دەبێت خزمەتکاری گەلی خۆی بێت کردوومەتە سەرمەشقی ژیانی خۆم و ئێمە لە هەر ئەرک و پۆستێکدا بین پێویستە خزمەتکاری گەلی خۆمان بین. هەر پۆست و وەزیفەیەک بە لای منەوە ئەرکە، بەرپرسیارەتییە و لە هەر شوێنێک بم پێش هەموو شتێک خۆم بە خزمەتکاری ئێوەی بەڕێز و گەلەکەم دەزانم. بەڵێن دەدەم لەگەڵ برای بەڕێزم شانبەشانی کاک نێچیرڤان بارزانی لە سایەی جەنابی سەرۆک لە خزمەتی ئێوەدا بین و هەموو ئەو پرەنسیپانەی کە پارتی لەسەری دامەزراوە پابەند بین پێی و لە پێناوی خۆمان بەخت بکەین. بەڵێن دەدەم بەڵێن دەدەم جەنابی سەرۆک هەروەک چۆن فەرمووتانە تەعەدا لە کەس مەکەن و تەعەداش لە کەس قبوڵ نەکەن ئێمە ئەوە بکەینە فەرموودەیەک هی فەرموودەی جەنابت بکەینە پیشەی کاری خۆمان و بەردەوام بین لەسەری. ئەوەی پێمان بکرێ لە خزمەتی ئەو حیزبە، لە خزمەتی ئەم گەلە ئێمە بەردەوام بین و تەقسیری نەکەین و درێغی نەکەین. خوا یارمەتیمان بدات ئێمە بتوانین ئەو ساڵانەی لە پێشمانە زیاتر لە خزمەتی ئێوەی خۆشەویستدا بین و بتوانین هەم پارتەکەمان سەربخەین، هەم ئەزموونی وڵاتەکەمان بەرەو قۆناغێکی گەشتر و پێشکەوتووتر ببەین. جارێکی تر زۆر زۆر سوپاستان دەکەم بۆ متمانە بەخشینتان. دەستتان خۆش بێت.